فێرکاری شنۆی داهات مۆلەتان لەم فێرکاریدا تەنها باسی ip دەکەین و کو ip بۆ کۆمپیوتەرەکان دادەنێن. ئەم راپۆرتەشم حاز کرد بە یارمەتی هاوکارانم محەممەد ئازاد و ئەحمەد سەمەد و فریاسەی فەدی. لێردا سەرەتا پێویستە کۆمپیوتەرمان هەبێت. لێردا کۆمپیوتەر دێنین پێویستمان بۆ کۆمپیوتەریان ئەو لاپتۆپە تەن هەر کامێکیان بێت فەرق ناکات، بەس لێردا ئەمە دێنین کۆمپیوتەر دێنین. دەتوانیت چەند کۆمپیوتەرێک پێکەوە بەستیتەوە؟ ئەگەر دوو کۆمپیوتەر بوو پێویستی بە سویچ نییە. نمونە ئێستا بەم شێوەیە شێوەیە لێرەدا بە وێرەش پێکەوە دەبەستێنین. ئەمە وێرە ئۆتۆماتیکی بەکاردێنین لەو کۆمپیوتەر و لە ئەو کۆمپیوتەرە. بەم شێوەیە ip دەدەینێ، دێنە سەر کۆنفی، دێنە عەفو دیسکتۆپ، دێنە سەر ip و لێرەدا ipەکەی دەدەینێ 192.168.1.1 دەدەینێ. بەم شێوەیە لێرەدا ئەوە سەبنێت ماسکەکەشی لێرەش بە هەمان شێوە دیسکتۆپ ip 192.168.1.2 لێرەدا بە هیچ شێوەیەک نابی ip دووبارە ببتۆ 1.1 بدێنێ. دەبی ipەکەیان جیاواز بلێبنە 1.2 یان 1.3.4. دەبی ip دوو کۆمپیوتەرەکە جیاواز بی. پاشان لێرەدا نامە دێنێت لەو کۆمپیوتەرەوە لە ئەو کۆمپیوتەرەوە. لێرە تەمشا دەکەین سێکسی فۆڵ بووە. بەڵام ئەو جاریان ئەگەر بمانەوێت چەند کۆمپیوتەرێک پێکەوە بەستینەوە، ئەوە پێویستە چەند ئەوەیەک بێنین. پێویستە بە سویچە لێرەدا. نمونە 1 2 3 بمانەوێت سێ کۆمپیوتەر بەستینەوە، پێویستە بە سویچەکە. بە سویچە لێرەدا سویچ دێنین لە بەشەدا. سویچی یەکەم دانە بەکاردێنین ئەوە سویچ. دوای ئەوە بە وایەری ئۆتۆماتیکیەکە پێچیان دەگێنین. بەم شێوەیە پێچیان دەگەیەن و پاشان ip دەدەینە هەر کۆمپیوتەرێک دیسکتۆپ ip کۆنفیگریشن. لێردا دووبارە 192.168.1.1. پاشان لە ڕێگەی ئەم پەرەزەردەوە پێویستە بینووسین بۆ ئەوەی لێمان تێک نەچێت بزانین چمان کردی و ip کۆمپیوتەرەکان لێک جوداکەینەوە. دیسکتۆپ ip پاشان بەو شێوەیە بزانین ئیشەکەمان تەواوە نامە لە کۆمپیوتەرەوە و لۆ بۆ ئەم کۆمپیوتەرە دەنێرین. سێکسی فۆڵ بوو لەو کۆمپیوتەریشەوە لۆ ئەم کۆمپیوتەرە. بەم شێوەیە لە ئیمتحان داوامان لێدەکرێت کە سێ کۆمپیوتەر پێک بەستینەوە. پاشان داوامان لێدەکا بە لەمە مێش تۆپۆلۆجی ڕینگ تۆپۆلۆجی. بەم شێوەیە داوامان لێدەکا بەس ئەوەی من کردیتم پێی دەڵێن ستار تۆپۆلۆجی، وا چەند کۆمپیوتەرێک تەنها بە سویچێکەوە. بە زۆرنە لێردا سێ کۆمپیوتەر بەستینەوە بە شێوەی ستارت. بەم شێوەیە دەیبەستینەوە. پاشان داوامان لێدەکرێت لە پینگەکەی لێردا دێنە سەر کۆماند پرۆپان لەو شێ بە شێ پینگ دەنووسین. داوامان لێدەکرێت پینگ 192.168.1 بۆنە کۆمپیوتەری کە دەتەوێت سێ بۆنە سێ. بەم شێوەیە لێرە نووسرا لۆس واتە ئەو هیچمان لە دەدەنا سەتا سفرە. بەم شێوەیە
اوش كمان بروبانك او شيكا او كمتريك دمانوية كاس بيكو بسترا و مزبوطة ترش دهات ما كوتاي فير كاريكا بهواي سود بينين.